لە گفتوگۆیەکی کراوەدا چاودێرانی سیاسی باسیان لە ڕێگاکانی دەربازبوونی عراق کرد لەم قەیرانە سیاسی ئێستادا. چاودێرانی سیاسی پێیان وایە باشترین چارەسەر گەڕانەوەیە بۆ لای گەل و ڕێکەوتنی سیاسی لایەنەکان. عراقەکان ئەیانەوێت وڵاتەکەیان ڕزگار بکەن لە دەستگەن دڵکاران و سەر لە نوێی عراقێکی پێشکەوتوو بنێرد بنێن. ئەگەر سەرۆک وەزیرانی نوێی عێراق لەلایەن گەلەوە پشتیوانی بکرێت، ئەوە ئەو حکومەتە ئەتوانێت ئامانجەکانی خۆی بەدی بێنێ و چاکسازی بنچینەی ئەنجام بدات، چونکە گەل لە حزب و سیاسیەکان گەورەترە. گەلی عێراقی سەلمان دوێتی کە گەلێکی ئازادی و پێشکەوتو خوازە و بێگومان ئەم گەلەش دەتوانێت ئامانجەکانی خۆی بەدی بێنێت. أمامه، لكن الشعب دائما وأبدا أكبر من الأحزاب وأكبر. چاکسازی لە مادەکانی دەستور و ئەنجامدانی هەڵبژاردنی پێشوەختە یەکێکی تر بوو لە ڕێگەکانی چارەسەر. ئەمەش کاتێک کە حکوومەتی کاربەڕێکەر بتوانێت متمانەی گەل بۆ خۆی بگەڕێنێتەوە. دەبێت حکوومەتی عێراق کار بۆ بەرەسێنانی متمانی شەقامی عێراقی بکات. دەبێت گەلی عێراق دڵنیا بکرێنەوە لەوەی ئەو کەسانی تاوانیان دژ بە خۆپیشاندەرانی بەغدا و شارەکانی باشووری عێراق ئەنجام داوە ڕوبەڕووی یاسا دەکرێنەوە. دەبێت ئامادەکاری بۆ بەڕێوەچوونی هەڵبژاردنێکی پێشوەخت بکرێ و دەشبێت دڵنیایی بدرێتە گەلی عێراق کە ئەو هەڵبژاردنە پاک و خاوێن دەبێ و هیچ دەسوەردانێک لە ئەنجامەکانیدا ناکرێت. ئەوەی لە گۆڕەپانی سیاسی عێراقدا هەیە ئەو کاندیدەیە کە ڕاست پێراوە بۆ ئەوەی کە حکوومەتی ڕاگوزەر پێک بهێنێت. ئاخۆ محەممەد تۆفیق عەلاوی دەتوانێت کابینەیەکی تۆکمەی بەهێزی کاربەڕێکەر دروست بکات کە عێراق لەم قەیرانانە ڕزگار بکات. بۆ ئەوەش کات وەڵام دەرەوە دەبێت. بە مۆشەخانی گەلی کوردستان، بەغداد.